کاتژمێر پێنجی بەر بەیانە هێزە هاوبەشەکانی کەرکووک بەڕێکەوتوونە بۆ ڕۆژاوای کەرکووک بەمەبەستی دۆزینەوەی یەکێک لە شانە نوستووەکانی داعش کە گومان دەکرێت لە یەکێک لەم گوندانی ڕۆژاوای کەرکووک بوونیان هەبێت لەگەڵمان بن. ئێمە هەندێک معلوماتمان هەیە لەسەر سێ گوندێرە لەسەر هەندێک چەکداری داعش کە هاتوونە تۆم سنوورە بیانوێ خەلی نایمە دروست بکەن هاتوویت معلوماتمان پێ لەگەڵ ئاسایشە بۆ گرتنی ئەو کەسانە دیارە پێش ساڵێک زیاتر خۆتان نەزانن چوار ئیتیحاری هوجومیان کردە سەر قایمقامێتی دبزوو دوای ئەوەی کە پەلاماری قایمقامێتیان داسووتانیان و هەندێک جێگای تریش ئێمە ئەو کاتە توانیمان دوو کەس بگرین کە ئەوانەیەکیان خەڵکی ئەم گوندە بوون یەکشان خەڵکی گوندێکی تر بوو لە وڵاتتر ئەوانە دوێنێ مەحکەمەی کەرکووک کەردووکیانی حکوم ماوە بە ئیدام بۆی هەندێک معلوماتمان هەیە کە ئەیانەوێ خەلی نوستوجارێکی تر لێرە دروست بکەن و بیانەوێ کاری تیرۆریسی ئەنجام بدەن چی جا بەرامبەر دام و دەزگاکان بێ و یاخود بەرامبەر هێزی پێشمەرگە بێ بۆیە لەسەر معلومات هاتوونە تێرە بۆ گرتنی ئەو کەسانی کە داواکراون ئەو گوردانە هەردوو بای حەسەنن قەرەچەمە عەزیزیە ئەو ئەم شوێنانەیە هەم تەفتیشەکرێت و تەفتیشی مەنتیقەکەشەکەین.
ئێرە گوندی بای حەسەنە لە ڕۆژاوای کەرکووک. بەپێی زانیاری دەستگا ئەمنیەکانی شاری کەرکووک ئەم گوندە نزیکەی دەماڵ لە ڕیزی تەکدارەکانی داعشن. ئەو ماڵی کە دەیبینن لەو بەرامبەرە یەکێکە لەو ماڵانەی کە بە خێزانەوە چوونەتە نێو چەکدارانی داعش. ئەم ماڵی کە لە پشتی منەوەیە کە ئێستا دایک و باوکی ئەم خێزانە لە نێو ئەم خانووەدان دوو کوڕی چەکداری داعش بوون و یەکێکیان کوژراون و تا ئێستا یەکێکیان لە سنووری قەزای حەویجە لە ڕیزی چەکدارەکانی داعشدان. ولدي عندي ستة سبعة، واحد مات. وين مات؟ راح شال راسه ما اعرف. يعني ايام الدواعش؟ وفي داعش. ايه صار داعش؟ صار تسع سنوات ما شايفيني. ايه ورا تسع سنوات جو شيلوا ولدي. شيلوهم على المخيم. هسا ستة بالمخيم. واحد مسجون عندكم. بالدبس. واحد يوم داعش؟ واحد بالداعش. شو اسمه؟ عبد الله عبد. احكي لك الصحيح وهذا الله فوق. عندكم يعني علاقات يعني خابر ما يخابر؟ ما اقول لك ما نعرف تسع سنوات ما نعرف، ناس يقولون ميت، ناس يقولون مشتول، ناس يقولون ظهر في الطياره، ما نعرف، الله وكيلك وهذا الله فوق. احكي لك الصحيح. ومن وراء انا هسه تك بعمري. الشيء اللي ولدي خلوني مثل بيوم بالحوش. ليش؟ والله ليش؟ ابنك صار داعش يعني. ابني شيء من وراء ابني شيلوهم هسا ستة طلعت كلها خرابة شيلوهم هسا تطلع وشوف كلها بنت مواجعة هاي صار لهم ثلاث سنوات هم شيلوهم. امروشن گوندیک من دیاری کرد طبعا لگلی زگانی بلین زگانی آسایش و پلیسی اخذ نواحی ام گوند دیارا روزانه به بردوامی زنی ما پیدا کرد جمجول هیا یا خود بلین بونیان هیل سنور هیا دیاری زگانی آسایش پلیس به بردوامی به پیویسی ازانی به داداش شما که بدوانی ساکش هم حاضر یه زگان من دبش کرده بسیار مگوند کنن ام سی گوندی که کاری تیاکین انشالله انج پاش ساعت دوانی که انجامی پشکی نکام من درکی تو که هر گمالی کرده بودیم. به تأکید روسان لذور جگه توانیم برین بونیان هیا. این مشتی نامونی برین تنها لسنوری کرده که هیا. برام اما اوی که پیما کرده با او که یزگانی آسایش پولیس به تابتی لشاروش که دوست به شو و روش دوریت مانه یا لکاتی پیویستی لکاتی زنگری راست درست پیویستا و کمیش مانه شوان.
ببردوام وزاد شنو كي بوكارت كدوة رسانيكا بقينا سنور كمان وتواني معنا بردوامين بدوية. زنیاری تنها ایرمال چیه؟ ایرمال داشن. مال داشن. بله. زنیاری تنها. بله زنیاریم. روشنی آبز برای ویژه روشن. همیان داشن یا باز گنده کار؟ نه نه او عائله کامل داشن. او عائله. بله. مالکیم بازیش رو؟ مالکیم بازیش روشن. برزم ولای او خدا نبین او شنواره شنواری تا شکان زیما وا ایمش دبیانی و درسونه به اولو همتی خوای گورا پشتیوان بخوا دسکوتوان دبی بلم او شنکه خدا نبینن کی درسونه ایم نازانین اوان نجلو گرکا کس شکایت کس ناکا دبی به اولو همتی خو مان بی وای برزم بلم او توانه خوشمان بکار دینین ایم له خدمتاین شو شو نیو شو ما بونیا لخدمتين اقرين هرشتي هوي اما تخسيري بناكين اما وکو برداومی کارو چاله کرمان به همانگی لگل برادرانی اساسی یکی اتیو لگل پلیسی قضا و ناحیه کن اما جاری کم نیا لگل بونی هر روداوک یا خود بونی حوالی دست بیکی روداو پیش وقتا کاری اما آوه پیش وقتی رودانه کن بدو داتونی خوما نکن و گران و پشکنینی برداوم کن با سنورکا لکسانی گمان لیکراو یا خود کسانی که داو اکراو بن داخل بو بیتن اما بدو داتونی او ناکن و گرانی سنورکا با طواوی پشکنینی او شوینانی که گمانی لیکری یا خود پشکنینی او سنورانی که زانیاریان لسرا برداوم بدو داتونان هی با اوانا و هر برداومش اما بیزگلوی که پیش زانیاری پیش بونی زنی یعنی خود پیش حدث پیش رودار اما همه هنگی که این لگل برادران و بدو دستونی خوامان بر دوامه بید با همو پشکنین یک لحر کچه وقت زنیاری تن هی جمجال هی لم سنورانه؟ بله هیانه لبر اوی کامل که لحر گند یک لم دوره کسانیان هی که پیوندیان با گروپی تیروسی داعش و کردو لوینو لرگی کسکانیان استال ناو گندکان دانوی حرکه بکن یعنی خو هاوکاریان بکن تل روی زانیاری و یا خو لروی گواسنوی چکو تقامنی و بوی اما ام بدو داتونو پشکینی نناکا کین بوی او هاولانیان سر نگرید هم گنده گندی بای حسن دو ترید نزی که دمال تک دارانی داعش نمتان چند هست؟
ناتوانی بدقیقی بلید دکست لبر اوی بله هیانو اصلا که هندی چند لیه کجراوه.